بەکۆی گشتی دەتوانین بڵێن لە ساری 2020 تەنها 257 تاوانی کوشتن و خۆکوشتن لە گشت هەرێمی کوردستان تۆمار کراوە بە بەراورد لەگەر پار ساڵ کە تەنها 260 تاوانی کوشتن و خۆکوشتن ئەنجام درابوو. لە هەولێر ساڵی 2020 تەنها 559 تاوانی دزی ئەنجام دراوە بەراورد لەگەر پار ساڵ کە تەنها 644 تاوانی دزی ئەنجام درابوو. لە شاری سلێمانی 1520 تاوانی دزی ئەنجام دراوە بەراورد لەگەر پار ساڵ کە تەنها 2145 تاوانی دزی ئەنجام دراوە. لە شاری دوهۆک 2020 594 تاوانی دزی ئەنجام دراوە بەراورد لەگەر پار ساڵ کە تەنها 724 تاوانی دزی ئەنجام دراوە. لە شاری هەڵەبجا 2020 تەنها 67 ڕووداوی دزی تۆمار کراوە کە پار ساڵ 120 تاوانی دزی ئەنجام درابوو. لە پۆلیسی سۆران ئەم ساڵ تەنها 98 تاوانی دزی ئەنجام دراوە بەراورد لەگەر پار ساڵ کە 169 تاوانی دزی ئەنجام درابوو. تاوانی خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی لە هەرێمی کوردستان بۆ ساڵی 2020 1646 تاوان ئەنجام دراوە لەسەر خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی. تاوانی ساختەکردن لە هەرێمی کوردستان بۆ ساڵی 2020 تەنها 393 تاوان هەبووە. تاوانی هەڕەشەکردن تەهدید لە هەرێمی کوردستان بۆ ساڵی 2020 3158 هەڕەشە کراوە. یاسای چەک دەست بە سەرداگرتنی چەکی بێمەوڵات ئەم ساڵ لە هەموو هەرێمی کوردستان 661 چەکی بێمەوڵات دەستی بە سەر داگیراوە.